سڵاو ڕێز خۆشەویستی ماوڕیانی خۆشەویستم، بەخێر بن بە ڤیدیۆیەکی نوێ. ئەوڕۆ ڤیدیۆی سەرنجڕاکێشمان هەیە، unbox ی ئەو شتانە دەکەن کە لە پێشمە دانە دانە باسیان دەکەم. Collector edition ی یاری Avengers ە لە بۆ PlayStation 4 ی، بەروات case ێکی controller ی PlayStation 5 یشمان بەرز گەیشتە، ئەویش باس دەکەین. تکا دەکەم بە داگرتنی دوگمەی like، subscribe پشتگیری channel ی ژیر بکەن. با یەکسەر دەست بە ڤیدیۆیەکە بکەین. بێگومان ئەگەر ژیر دەناسن دەزانن کە ژیر عاشقی فیلمەکانی Avengers ە، جا ئەوە collector edition ەکەکەوە هەندێک لە action figure ەکانی تێدایە، بۆ نمونە Hulk ی تێدایە، Captain America ی تێدایە، steel book ەکەی تێدایە، پۆستەرێکی تێدایە لەگەر چەند نیشانەیەکی Avengers ەکە. ئەوە unbox دەکەین، دانە دانە پێتان پیشان دەدەم. وەروە لەولایش لە بۆ دەستی PlayStation ەکەی، ئەو کەسانێک کە دەستی PlayStation 5 یان هەیە دەستکەی خۆیان زۆر زۆر خۆش دەوێت، دەتوانن دەستکەی خۆت بۆ شێوازە هەڵبگری تاکو تۆزی نەکەتنە. لەبەر ئەو قسەیەش دەکەم، ئێستا پێتان دەڵێم زیاتر مەبەستەکە چییە لەوێ. لەبەر دەستی PlayStation 5 لە دنیای کێشەیەکی لەبۆ دروست بووە، بۆیە پێویستە بیپارێزی. گەر ئەو کەسانێک کە هەیتیان، ئەو کەسانێک کە نیشیتیان، ئینشاءاللە بە زووترین کات دەتوانن دانەیەک بکڕن. خۆشەویستان، پێتان بڵێم کەوا سپۆنسەریکردنی ئەو ڤیدیۆی ئەوڕۆ لەلایەن شوێنی هەڵدێر و ئەحمەدە، دوکانێکی سەرنجڕاکیشە لە شاری هەولێر لەناو بازاری ژێرەوەی بازاری نیشتیمان، نهۆمی ژێرەوە. بڕۆنە لایەن، هەر شتێک لە بواری video game، بۆ ئەو collector edition ی Avengers ی و خود هەر شتێکی لە بواری PlayStation بی، Xbox بی، یاری بی، لەلایەن دەست دەکەوێت، سەردانیان بکەن. ئێستا باس پێ بکەین. وەکو وتم چەند جاریش دەڵێمەوە کەوا ئەمن YouTuber ەکانی دیکە چەقۆیەکی جوانم نییە، ئەوانم باشتر نەشتێ. من ئەو مەقەسەم هەیە، مەقەسی سمێڵی خۆمە، تاژ هەر بەکاری دێنم. با بیکەینەوە. یا الله، بسم الله، خۆیان بەناوت. نامەوێ پاکەتەکەش ئەزیەتی پێ بخوا، بەڵام هیوادارم شتێکی زۆر زۆر ناوازە دەربچی. بزانین چۆنە. پاکەت لەناو پاکەتیە، ئەوە پاکەتێکەش هەیە، جارێ بە ئەو پاکەتە لا بدەین. Wow، چ بە تەرتیباتە. Okay، پاکەتە جارێ بابێت. یا الله، کورە گەرە جوانە پاکەتەکە. ئۆهۆ، دەستی پێکرد، ئەوجا بابەتەکان دەستیان پێکرد. زۆر زۆر باشە. سەرەتا بابزانین چیمانەیە. سەرەتا زۆر کەسێ collect، ئەوە collector ە، ئەوەی کە کۆ دەکاتەوە، بۆ کەسانە شتێکی زۆر زۆر جوانە. سەرەتا بابزانین ئەوەیان چییە. ئۆ، ئەوەیە، ئەوەی Iron Man ە، دەزانم ئەوە چییە. نەخشە ڕێگای دروستکردنی کارکتەری، جلوبەرگی کارکتەری Iron Man ە. شتێکی جوان جوانە، بەڕاستی شتێکی جوانە. هەتبیتن بۆ کەسانێکەوە collector ن، ئەوە نەخشە ڕێگایەکەیە، شتێکی جوانە، خراپ نییە و هەموو شتەکانیش high quality نە. ینی شتی collector، ئەگە بێت تو collector بی توێشت کۆکەیتەوە، بەڕاستی شتی لەو بابەتانە کۆکەیەوە. زۆر زۆر من زۆر زۆر حەزم لێ، بەڵام ئینشاءاللە لە بۆ PlayStation 5 دەبمە collector ێکی زۆر زۆر باش، زۆر شتەکان کۆ دەکەم. ئەوە وتمان ئەوەی Iron Man ەکەی بوو. ئەو جارە وێنەیەکمان هەیە، وێنەی کارکتەرەکانی Avengers ە، وێنەیەکی جوانە، ناشیرن نییە ئەو وێنەیە. با لێرە ئەوە چییە؟ شتێکی بچووکیشمان لێرە هەیە. What is this؟ دەبی ئەمە چی تێدابی هاوڕێیان؟ ئەوە چیە شتە بچووکانە؟ Oh wow، بەڕاستی جوانە، نیشانەیەکی Avengers. بەڕاستی ئەو نیشانەیە زۆر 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 جوانە. ئافەریم لە بۆ مارڤڵی. ئەوەش نیشانەکەی Avengers ە، ئەوەش دیسکی یاریەکەیە. بێگومان بە collector edition ە، لە ناو تەرتیباتە، cover ەکەشی ڕەشە. دیسکی یاریەکە یا شتێکی جوانە و دیسکی PlayStation 4 ەکەیەوە، دیسکی PlayStation 4 ەکەیە، واتە ئەوە لەسەر collection ی PlayStation 4 دروست کرایە. ئەوە شوێن یەکەممان کۆتایی پێهێنا. ئیسکەی تێدا بزانین ئەوە یەکی یەک، بزانی چیتکەمان هەیە لێرکوان. ئەو جاشتە خۆشەکان دەست پێ دەکە هاوڕێیان. بۆ نمونە دەبی زۆر ئاگداری، ئەو پێیان دەوتری action figures. ئەو جۆرە هەمووی بە جوانی داپۆشەیە هاوڕێیان، هەر هەمووی بە ملیمی داپۆشەیە. Captain America، Captain America ستیڤ ڕۆجەرس، زۆر زۆر action figure ێکی زۆر زۆر جوانە. لەسەری نووسرا This nation was found on one principle above all else, the requirement that we stand for what we believe, no matter the odds or the consequences. Steve Rogers, Captain America. وتێکی Captain America لەسەری نووسرایەکەوە ئەو گەلە لەسەر یەک principle دامەزرایە، ئەویش یان دامەزرایە، ئەویش ئەوەیەکەوە بێکەوە بوەستین. لەسەر ئەو شتەی کەوا باوەڕمان پێی هەیە، جا هەر شتێک ڕوو بدا ئەنجامەکە هەر چی دەبی بێکەوە بوەستین. شتێکی زۆر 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 جوانە بەڕاستی ئەوەی کاپتن ئەمێریکای ئەوەی با لێرە دابنێین. بەڕاستی action figure ێکی زۆر زۆر جوانە من یەکە لە دڵخوازترین کارکتەرەکانیشم بێگومان کاپتن ئەمریکایە لە فیلمەکانی مارڤڵ. بزانین چی دیکەمان هەیە، بزانین ئەوانە چیان تێدایە. زۆر بە جوانی پاکەتەکان و شتەکان هەڵگیرێ تاوەکو هیچیان بەسەر نێ. هاوڕێیان سەیری ئەوە بکەن بزانن چەند جوانە. ثۆری مەمیر ئەی مەمیر میان میرە مەڵمیرە مارڤڵ سنسا مارڤڵ ئەوی ئافرەی دەدا و دێتەوە ئەوەشیان مەدالیایەکی یەکجار جوان ئێستا مەدالیە زۆر زۆر جوان ئەگەر بێت و collector بی دەتوانین بە شوێنێک خۆت هەڵواسی تەنیشتە خۆت شتانە مەدالیایەکی زۆر زۆر جوانی ثۆریشمان لێرە هەیە. باش بخینە ئێرانە بزانین لێرە چی دیکەمان هەیە. دەبی ئەو پاکەتیان چی تێدابی. ئەوەیان نیشانەیەکی سرە بەڵام نازانم چییە. ئۆ ئەوەش نیشانەیەکی دیکەی جەماعەتی ئەڤێنجەرزی بەڵام ئەوە زۆر بە توندی تخرایتە ناوی نامەوێ ئەزێتی بدەم. ئەوەش نیشانەیەکی دیکەیە نیشانەی بلاک ویدۆیەوە نیشانەیەکی بلاک ویدۆمان هەیە. فیلمی بلاک ویدۆ لە مێژە چاوەڕوانی دەکەین بەڵام تاوەکو ئێستا ماشەڵڵا عەرز نەکرێ لەلایەن مارڤڵ. ئەوەش نیشانەیەکی بلاک ویدۆی بەو خانمانەی یاخود ئەو کەسانەی عاشقی کارەکتەری بلاک ویدۆنە. بزانم بەس هەڵکەکەمان مایە هاوڕێیان هەڵکەکەمان نەدیتە تاوەکو ئێستا. ئەوەش مستەر هۆڵک سەرگەورەی قالب گچکە. ئۆ وەڵی جوانە. ئەجەوە لەو نەوعانەشە کەوا سەریشیان دەجوڵێ بەس بەڵام لەڤ تۆنی بەقسەی تۆنی ستارکە ئەوە لەو نەوعانەیە کەوا سەری دەجوڵێ. ئەوەش ئینکرێبڵ هۆڵکە ئەوە زۆر زۆر جوانە ئەوە ئەوە دەتوانی لێرە دەتوانانی لە شوێنێکی تەنیشتە خۆت دایبنێوانە شتێکی جوانە بەڕاستی. ئەوە collector ەکەی ئەو ڕۆمان بوو چەند شتێکی باشی تێدا بوو بەڕاستی چەند شتێکی جوانیشی تێدا بوو. زام هیچ نەما نەخێر هیچمان نەما. ئینکرێبڵ هۆڵکێکمان هەیە هەروە کاپتن ئەمێریکامان هەیە کە وتەیەکی ستیڤ ڕۆجەرز کاپتن ئەمریکاش لە ژێری نووسرایە کە action figure ێکی گەورە و جوانە. لەو لایەش نیشانەیەکی بلاک ویدۆمان هەیە کە زۆر زۆر جوانە بە تایبەتی ئەگەر بێت و شتێکت هەبی لێرە هەڵی واسی بتوانیت لە پشتۆ هەڵی واسی وەروەها تەورەکەی ثۆرمان هەیە لە یاری گادۆڤاریش ئەو تەورە هەیە تەنیا لە ئەڤێنجەرز نیە چونکە ثۆر لە نۆرس مەثاڵۆجیە لە ناو دنیای نۆرس مەثاڵۆجی یاری گادۆڤواری 2018 ئەو تەورە بوونی هەیە. نیشانەیەکی ئەڤێنجەرزمان هەیە مەدالیەیەکە دەتوانین بە خۆت بکەی ئەلێکوانە نیشانەیەکی زۆر زۆر جوانە. وێنەیەکمان هەیە بۆ تاقمی ئەڤێنجەرزەکان وەروەها یاریەکەشمان هەیە ئەوە یاریەکەیە دیشی یاریەکەیە لەو لایش وتمان ئەوەش ئەوەکەی ئایرۆنمانی بوو. جا من لە سەرەتای ڤیدیۆیەکەش وتم پێویستە ئەو کەسانی کە پلیستیشن 5 یان هەیە بسن ئەگەر پلیستیشن 5 نییە لە پلیستیشن 4 کێشەیە نەبوو بەڵام لە پلیستیشن 5 لە چەند ڕۆژی ڕابردوو قسەیەک بڵاو کرایەوە کەوا controller ەکەی پلیستیشن 5 کە پێ دەوترێت دوال سێنس ئەو دوال سێنسانە کێشەی خۆڵیان هەیە کاتێک کە خۆڵ دەکەتە ناوی کێشە لە بۆ گێڕەکەی دروست دەکە کەوا پێی دەوترێت drift دەکا. drift کردنیش واتە چ؟ واتە تۆ سەمەتن ئەو پلیستیشن 5 ەکەی منە مەسەلەن تۆ دەستەکەت دانایە بەڵام لەو گۆڕەی گێڕەکە ئیش دەکاتن ئەوە ئینشاءاللە لە بەرنامەی سفرێک ژیری زیاتر باسی دەکەم بۆی پێویستە کەی ئەگەر پلیستیشن 5 تێک case ێکی وات هەبی زۆر زۆر باشە ئەو کاتانێک کە یاری ناکەی مەسەلەن بۆ ڕۆژی وا هەیە دوو ڕۆژ یاری ناکەی هەڵی بگری تەواوی ئەو شتانەی لێرە لە بەردەستن لە پێشم ئەو action figure انەی وەخت collector edition ەی مارڤڵی مارڤڵ ئەڤێنجەرزی لەگەڵ ئەو case ە لە دوکانی هەڵدێر و ئەحمەد لە بازار لە نهۆمی ژێرەوەی بازار نیشتیمان لە هەولێر بەردەستن لە هەر شوێنێکی دیکەی کوردستانیش بی دەتوانی پەیوەندیان پێ بکەیت لە description زانیاری زیاد دادەنێم دەتوانن لێ بەردەستی بخەن ئەوان نرخەکانیشیان گونجاوە ئەوان خۆیان بازرگانن بازرگانی video game ن کەلوپەلی جوان و ناوازیان هەیە بە quality شی زۆر زۆر باش ئەوان هەمووی quality بەرزی شەریکەیە دەتوانی بەدەستی ڕێز و خۆشەویستیم قبوڵ بکەن هاوڕێیانی خۆشەویستم سپاس بۆ سەیرکردنی ئەو ڤیدیۆیە. ئەگەر حەز دەکەن ڤیدیۆ لەو جۆرە دروست بکەم تکا دەکەم like ی ڤیدیۆ subscribe تکایە لەبیر مەکەن.